هونەری سینەماش وەک هەر یەکێکی تر لە دیاردە ژیارییەکانی نێو کۆمەڵی مرۆڤایەتی، تاکو ئێستا پێناسەیەکی دیاریکراوی نییە. کەواتە فیلم پێویستە بە شێوەیەکی قووڵ، بە شێوەیەکی ورد خوێندنەوەی بۆ بکرێ نەک تەنها بۆ تەماشاکردن. فیلمسازە باشەکان ئەوانەن کە بینەری باشن. سینەما تەنها هونەرێک نییە بۆ کات بەسەربردن، سینەما هونەری ئەندێشەکردنە، سینەما هونەری ئەزموونکردنی ژیانە. سڵاو بینەرانی ئازیز زۆر خۆشحاڵین ئەمجارە لە ڕێی بەرنمەیەکی تایبەتەوە لە کەناڵ ئازیزەکەی کوردسات بە دیداریەوە شادەبین بەرنمەی کلاکێت بەرنمەیەکی تایبەتمەندە لەوەی کە ئێمە هەرسێکمان هەم میوانین هەم هەرسێکشمان بێژەرین پێکەوە هەوڵین قسەیەکی جددی لەسەر نێوەندێکی فرە هەستەوەر بکەین کە نێوەندی فیلمسازی کوردیە لە ڕێی شیکاری بۆ زنجیرەیەک لە کورتە فیلمە بەرەمهاتووەکان لە باشووری کوردستان بە تایبەتی هیوادارین بتوانین لە ڕێم شیکاریانەوە کۆمەکێک بە نێوەندی فیلمسازی بکەین هاوکاتیش بتوانین جۆرێک بینەری خۆمان ئاشنا بکەین بۆ بەرهەمانەی کە لەم چەند ساڵی دواییە بەرەم هاتوون و لە ڕێی ئەم کەناڵە ئازیزەوە پێشکەش بێوەی ئازیزەکرێ. کاک دکتۆر من پێم وایە گرنگی ئەم بەرنامەیە لەوە دەست بکات کە لە شتێکەوە دەستمان پێ کردووە کە مێژووی سینەما ئارکیۆلۆژیای سینەما بۆ دەستی پێکەویش کورتە فیلمە و بەشێکی تری گرنگی ئەم بەرنمەیە کە مەغزا و فەلسفەی سینەما ئەویش تەماشاکردنە و کەڵین تەماشاکردن مەبەستمان تەماشاکردنە دواتر شیکاریە ڕاڤەیە هەڵسانگاندنە ئینجا ڕەخنەش بۆ بۆیە ئەم دوانە بێکەوە ئەمڕۆ کە لێرەوە دەستمان پێکردووە پێم وایە گرنگێکی زۆر زۆر گرنگی هەیە بوو نەتەوەی کورد شتێکم بیرکەوتەوە کە لەبارەی ئەم جۆرە پرۆژانە کە لە دانیمارک دەستی پێکرد بە ناوی کۆلتور فیلم کە لە سەتای سیەکان تا پەنجاکان هەبوو و کلێر سمسن کتێبێکی هەیە لەسەر ئەو پرۆژەی دانیمارک کە جێی سەرنجە کە خۆشان بە کورتە فیلم ئەڵێن کورتە فیلم هەر کورتە فیلم وشەکەش کورتە فیلم بەکارێنی کاڵێ کورتە فیلم یان شۆرت فیلم فرۆم سمۆڵ نیشن لە نەتەوەیەکی بچووکەوە بۆ ئێمە بەڕاستی زۆر جێی سەرنجە کە بە هەمان شت دەست بەڵا سەرەتا خۆشحاڵم لە خزمەتی ئێوە بەڕێزاندام ئێمە هەمومان باشترە زانین کە مێژووی سینەما تێۆری فیلم هەمووی ئێمە قەرزاری ڕەخنەگرەکانی سینەماین هەر لە فۆرمالیستەکانەوە بیگرە هەتا شەپۆلی نوێ نێو ئەوانە هەمویان ڕەخنەگر بوون و دواتر هەوڵیان داوە کە بیر و بۆچوونی خۆیان لە سینەما لە ڕێگەی دامەزراندن یا بەرحاڵ وەگەڕخستنی و بزوتنەوە سینەمایانە ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئێمە بۆ کورد کە یەکەم بەرنمەیە کە من ئێستا لە ئاستی هەر چوار پارچەی کوردستان نایبینم کە گرنگی بە ڕەخنە و ئانالیزی فیلمیشەدا چون زۆر جار هەیە ئەمە ڕەهەندی فێرکاری هەیە من زۆر خۆم زۆر شت فێر بووم لە فیلمەکان کە تماشام کردووە و بە دڵنیاییشەوە کە گوێبیستی قسەکانیەوە بە ڕێزانیش بین زۆر شت هەیە کە ئێمە توانین فێر بین لە ئەم ڕەخنەگرتنانە و بەرحاڵ ئەوەش گرنگە کە ئێمە مانان کە ئەو فیلمانەمان تماشا کردووە تەنها ناتوین لە ڕوانگەی هونەریەوە تماشای بکەین خۆشتان باشترزان سینەما یەکێک لەو مدیەمە بەهێزانەیە کە توانی بە شێوەیەکی نێوان زانستی لەگەڵ فەلسەفە لەگەڵ کۆمەڵایەتی لەگەڵ سیاست لەگەڵ ئابووری و کولتور و ئەنجا هونەر ئێمە خوێندنەوەی بۆ بکەین هەوڵمدام بەڕاستی خۆم لەو فیلمانەی کە تماشام کرد ئەو ڕەهەندانە لەبەرچاو بگرم و هیوادارم ئەم هەوڵانە بەردەوام بێت کەسانێکی تر بێنە جێگەی ئێمە ڕەخنە لە فیلمەکانی ئێمە بگرن یا بە هەر جۆرێک بێت درێژەی بێتم بەرنامە سپاس بۆ تۆ خۆش من پێم وایە یەکێک لەو گرفتە زۆر سەرەکیانەی کە بە بەردەوام ئێمە لە نێوەندی فیلمسازیا قسەی لەسەرەکەین گرفتی سیناریۆیە بەڵام من هەندێک جارم شتە بە پێچەوانەوە بینم ئێ من هەستەکەم ئێمە کێشەی گێڕانەوەمان هەیە نەک کێشەی خودی سیناریۆ خۆی یعنی لە کۆی گشتیە گرفتە سەرەکیەکە بۆ ئێمە گرفتی گێڕانەوەیە گەرنا ئەم نیشتیمانەی ئێمە لە لایەنە شاد و لە لایەنە بەدبەختیەکانیشی پڕ پڕن لە چیرۆک وڵاتێکە لێوان لێوە لە چیرۆک ساڕێژ بووە لە هەموو ئەو زام و برین و خۆشی و شادی و ناخۆشیەکانی ئەگەر هەر کوچە و کۆڵانێکی ئەم نیشتیمانە بگەڕێی هەر چیایەک هەر بنتاشە بەردێک چیرۆکێکە دۆزیتەوە بەڵام ئایا ئێمە. توانستی گێڕانەوەمان گەشتوەتەوە ئاستێک کە بتوانین بەو شێوازە دروستەی کە لەسەر بنەمایەکی زانستی، لەسەر بنەمایەکی تەندروستی گێڕانەوە بتوانین ئەم چیرۆکانە کۆ بکەین و بیانخەینە قاڵبی سیناریۆوە. بەلای منەوە ئەمە گرفتە سەرەکیەکەیە کە ئێمە توانستی گێڕانەوەکەمان لاوازترە لەوەی کە بتوانین ئەم چیرۆکانە بخەینە قاڵبی گێڕانەوەکەوە. ئەگەر بمانتوانیایە ئەم توانستی گێڕانەوەیمان گەشە پێ بەین، ئەو کاتە ئەمانتوانی بەبێ سیناریۆش هەندێک جار تۆ توانی فیلم دروست بکەی. من دڵنیام هەردوو بەڕێزان ڕەنگە چەندها فیلمتان بینی بێ و ئاگاداری ئەو ڕەوتانەشن کە زۆر جار بەبێ سیناریۆ فیلم دروست دەکەن بەڵام کێشەکەیان لەویا توانستی دایرکتەرەکە توانستی دەرهێنەرەکە لە گێڕانەوە بەوێنە بە شێوازێکە کە تۆ هیچ هەست بەوە ناکەی کە ستراکچەرێکی سیناریۆی نووسراو نییە تۆ تا وای کردبێ یاخو بووبێ بە بنچینەیەک بۆ ئەم تایبەتمەندێتی ژێڕانەوەیە نازانم دکتۆر تا هاوڕام لەگەڵ بەڕاستی کاک تۆ بە تایبەت ئەم بۆ ئەم چەشنە فیلمانە کە کورتن پێویست تۆ پێویستە بە چیرۆکێکی زۆر ئاڵۆز نییە ئەوەنە لق و پۆپی لێ بێتەوە یاخود پلۆتی ناڕۆن و جۆرەهینێک دروستەکە ئاڵۆزی دروستەکە لە کورتە فیلمەکە لە من پێم وا لە چەشنی گەیشتنە وەکو ئۆتۆمبیلێک لە ئەوە بۆ بیکەم هینێکە چۆن ئەگەر لە لە بار هەڵگرێک و کاتوانین زۆر شت هەڵگرێکە وا بیش و بهێنین بۆ فیلمێکی درێژ بەڵام بۆ کورتە فیلم ئەبێ کەمترین هەڵگری تیاابێ کۆکو سارێکی بچووک چەند کەسایەتێک چەند کاراکتەرێکی تیاابێ و هینەکەشی زۆر کورت بێ ئەوە بەڕاستی لە لەم چەند فیلمانە ئێمە ئەوەمان بینی تبینی ئەومان کرد کە بەشێکیان دەستیان بردووە بۆ کۆمەڵێک چیرۆک و سیناریو کە ڕەنگە شیاو نەبن بۆ ئەم جۆرە چەشنە فیلمانە. سەرەڕای ئەوەی کە دکتۆر ئاماژەی پێدا ئێمە بەرحاڵ کێشەی لە فیلمە درێژەکانیشمان ئێمە لە ڕاستیدا ئەو کێشەمانە هەیە کێشەی گێڕانەوەی چیرۆکەکانمان هەیە بەڵام من ئەو فیلمانەی کە بینیومە هەر لەم بەرنامە بینیومەوە ئەوەی کە تێبینیم کردبێت لە زۆرێک لەو شۆرت فیلمانەی کە بینیومە سەر ڕای و کێشەی کە دکتۆر ئاماژەی پێداوە مامۆستا کۆڤان من پێم وابێت کێشەی ساختاریشمان هەیە یانە ئێمە دێین بە نەفەسی فیلمی درێژەوە یانە بە ساختاری فیلمی درێژەوە دین کار لەسەر سناریۆی کورتە فیلمەکەین ئێمە دقت بکەین لە سناریۆی فیلمی درێژە ئێمە کاتمان زۆرە بۆ کە کاراکتەر بناسێنین خاڵی وەرچەرخانی یەکەم بێنینە ناو سناریۆکەمان ناو چیرۆکەمان تا بەرەبەرە ئەڕواتە پێشەوە خاڵی وەرچەرخانی دووم و کۆتاییەوەمانە بەڵام لە ڕاستیدا ئەوەی کە من خوێندومەتەوە لەسەری ساختاری شۆرت فیلم ئەبێ بە ڕووداوەکەەوە دەست پێ بکە و ڕووداوە دراماتیکەی کە پرسیار دروستەکە یا ئەتوانە ڕغبەتێکی دراماتیک دروستکە ئەنگێزەیەکی دراماتیک دروستکە بۆی کە بەردەنگ بڕوا هاوکات کە خەریکە ڕووداوەکە و کێشە و گرفتەکەی سا توانێ ئەم کێشە کێشەیەکی زهنی بێ یاتوانێت کێشەیەکی عینی بێت ئەمان پێناسانە کاراکتریشمان پێ ئەناسێنێت و دواتر ئەو کێشمەکێشمەی کە لە چیرۆکە هەیە و و لە نهایەتیشا بە شۆکێک تەواو بێت چون فیلمی کۆتا کورتە فیلم پتانسیێل یا کاتی ئەوەی نییە بێت بە ئارامی نەتیجەگیری کا دەرەنجاممان بۆ دیاری بکە بۆ ئێمە بە شۆکێک ئەوە هین بکات ئەو کێشە ساختاریە بەڕاستی structure ە من لە زۆرێک لە سناریۆکانە ئەیبینم بە ئیزافەیە ئەوەی کە ئێمە لە بیرۆکانمان زۆر باشە یانە بیرۆکەکان بیرۆکایەکی زۆر باشن بەڵام لە دراماتیزەکردنی ئەم بیرۆکانە ئێمە کێشەمان هەیە چون ساختارەکە بە دروستی نازانین پێم وابێت هەڵەگەڕێت بوو ئیزافەیەک بۆ قسەکانی مامۆستا ئیدریس ینی من پێم وایە کورتە فیلم وەکو جەنابە باس کرد ئەبێ کۆتایەکی شۆکی هەبێ کۆتایەکی زۆر بەهێزی هەبێ پێم وایە هەمان پێکهاتەی گێڕانەوەی نوکتەی هەیە کە تۆ گوێ لە نوکتێک ئەگری یەکەم شت کە لە مێشکتا دروستە بێەوەی کە بزانین کۆتایەکەی چییە یەکەن کە لە نوکتەیە گێڕانەوەکی بە بە پێچوانەی هەواڵ هەواڵ سەراتای هەواڵەکە گرنگە بۆ گێڕانەوە لە نوکتەیە کۆتایی نوکتە بەشی کۆتایی گرنگە لە گێڕانە فیلمیش بە هەمان شێوە کە تۆ سەیری کورتە فیلمێک کرد مەبەستم کورتە فیلمێک بکەیت ئەبێ بزانین کۆتایەکەی چییە گرنگترین شت لە کورتە فیلمە بەشی کۆتایی ئێوە هەست ناکەن ئەو ئاڵۆزییە هەندێک جار لە ئەوێوە سەرچاوەی گرتووە کە وەک مامۆستا ئیدریس وتی ئێمە structure ەکە بە باشی ناناسین چونکە بەڕای من و ئەوەشی تا ئیسە وەکو زانست با بڵێن فێری کراوین لە زانکۆکانی دەرەوە یا ئەوەی کە لە کتێبەکان ئەیخوێنینەوە ئەوەیە کە کورتە فیلم ئەبێ تەنیا یەک چیرۆکی هەبێ یەک کاراکتەری سەرەکی ڕووداوێکی سەرەکی سەرەتا و ناوەڕاست و کۆتاییەک کە بتوانن بە یەکتریەوە ئەوەندە بەیەکتریەوە بە نزیکەکە و چنرابێتن کە بینەر هەست بەوە نەکا کامە سەرەتا و کامە ناوەڕاستە بەس کۆتایەکە بەو شۆکەی کە هەردوو لاتان باستان کرد بەوا بزانین کامە کۆتای شۆرت فیلمەکەی بەڵام من هەستەکەم بەشی زۆری ئەو ئازیزانەی کە فیلم دروستەکەن لەم نیشتیمانەی ئێمەیە سەرقاڵی ئەوەن لەبەرەوەی کە پڕ پڕین لە ئەنگیزە و پڕ پڕین لە ئاڵنگاری و کێشە و قسەی زۆرمان پێیە حەزەکەین لە ناو شۆرت فیلمێکا چەندەها چیرۆکی جیاواز جیاواز جێ بکەینەوە کە خودی ینی شۆرت فیلم خۆی جێگەی هەموو شتەی تیا نابێت توانی وەکو وایە وەک مامۆستا کوڤان وتی تۆ باری بار هەڵگرێک بخەیتە سەر ئۆتۆمبیلێکی بچکۆلە یعنی بە کۆی گشتی structure ەکە تووشی گرفتی سەرەکی و گەورە و بنیادیمانەکە کە ناتوانین لی دەرباز بین لە دواییە ئێوە پێتان وایە بەس بە تەنیا ئەو گرفتە سەرەکیەکە هەمانە ئێمە هەر بە تەنیا لە چیرۆکایە یاخود ئەیلانی تەکنیکی چی من تەسەورەکەم مامۆستا کوڤان تێبینی زۆرت لەسەر لانی تەکنیکی بەرەبێنانی فیلمەکانی شەبوو بێ بەتاکی دکتۆر گیان من پێم وایە فیلم کورتە فیلم بە تایبێت لەبەرەوەی وەکو پێشوان کاتێکی زۆر کەمی لەبەردەستە و هەم لە ڕۆی فۆرم و هەم لە ڕووی ستایلیشەوە بە لە پێکهاتەکان بە mise en scène ەوە هەتا گاتە کورتی ئەبێ ئەتوانێت بتوانێت لەسەر کۆمەڵێک هێما کار بکە کە پێویستی بە خوێندنەوەیەکی قوڵتری هەبێ لەوەی کە بۆ فیلمێکی narration کە ڕەنگە پێویست نەبێ و هەندێک لەم فیلمانە کە من تێبینیم کردو کە بەشی هەرە زۆری پشتی بە بڵێن وەکو بە فۆرمێکی ڕیالیزمیشیان کردووە کە mise en scène ێکی هینیتیانە ئەوەیە کە کەمترین ئیش لەسەر هێما و لەسەر سیمبول کرا لە ناو فیلمەکان. بەڵێ تۆش هەمان ڕات. وەڵا تقریبا هاوڕاین لەگەڵ کاک کۆڤانە منیش هەروە بیرەکەمەوە بەڵام لە ڕاستیدا ئەوەی کە من لە فیلمەکان لەو فیلمانی کە بینیومە بەدیم کرد سەر لە شێواویەکی پێوە دیارە لە ڕاستیدا تەکنیک ئێمە لەباری تەکنیکیەوە لەوانەیە لە کوردستانی باشوور کێشەی و گرفتێکی وامان نەبێ یانە ئەو ئامێرانەی کە بۆ نمونە لە وڵاتانی تر خەریکن بەکاری دێنن بۆ بەرهەمێنانی فیلم ئێمەش لێرە هەمانە لە سلێمانی هەمانە لە هەولێر هەمانە لە دهۆک هەمانە بەڵام لە ڕاستیدا من پێم وابێ ئەو تکنیکە هێشتا نەبووە بە فۆرم هێشتا نەبوو بە فۆرمی سینەمایی یانە نەمانتوانیوە بیهێنینە خزمەتی فۆرمێک ئێستا لەوانەیە فۆرمەکان جیاواز بێت ئێوە لە من باشتر زانن مامۆسای منن بەڵام ئەو فۆرما هێشتا دروست نەبووە بۆ ئەوی کە بتانی ناوەڕۆکێکی پێ بگێڕیتەوە ئەگەر بین لە ڕوانگەیەکی فۆرمالیستی و تماشای بکەین کە من بۆ ڕوانگەوە تماشای و فیلمانم کرد کە هێشتا فۆرمی ئێمە لەگەڵ ناوەڕۆکی ئێمە هارمۆنی دروست نەبووە مەسەلەن بۆ نمونە من فیلمێکی مینیمالیستی تماشاکەم بەڵام مینیمالیستی هەموو پتانسیەڵێکی تایە هەموو découpage مینیمالیستیە art direction مینیمالیستیە سناریۆ سناریۆیەک تێکە وردە plot ە مینیمالیستیە بەڵام وەختێک کە دێتە جێبەجێکردن و تەنفیزکردن ئیتر وەکو فیلمێکی کلاسیک من خەریکم تماشایەکەم بۆیە دوور تەکاتەوە لە ناوەڕۆکێک کە ئێوێ بیگەێنێت لە کۆنسپتێک کە ئێوە فیلمەکە بیگەێنێت کە ئەمە هەر لە سناریۆ بیگرە هەتا دەرهێنان هەتا مونتاژ مەسەن لە بەرچاوگرتنی ڕیتم لە فیلمەکان ئەمانە هەمووی مەسلەی تکنیکیە لە سینەما کە زۆر لە بەرچاو مەسەلەن بۆ نمونە فیلمم لەسەر ئەنفال بینیوە یەکێک لەو شتانی کە زۆر گرنگە لە کارەساتە مەسلەی کاتە زەمەنە زەمەن لەو فیلما وەکو فیلمی یاسایی ئەڕاتە پێشەوە وەکو ژیانی یاسایی ئەڕاتە پێشەوە بەڵام لە حاڵێکا تۆ توانی بە ڕیتمێکی سایکۆلۆژی بینەر وا بکەی لەگەڵ ئەو کاراکتەرە عذاب بکێشە ئێمە هەر فیلم بۆ تماشا ناکەین کە چێژی لێ بینین و شادمان کات زۆر جار هەیە حەز بۆ ئەو خەمباربوونە ئەو کاتارسیزمە لەگەڵ کاراکتەرەکایکەیت لەوانەیە خەمباری بێ ناڕەحەتی بێت و ئەو جگە لە ئەوانە لە ڕاستیدا سەرڕای هەموو زەحمەتێکە خۆشمان فیلمسازین ئێمە یکێشین لێرە زۆرێک لە کورتە فیلمەکان بابەت یا چەمکی ئەندێشە لە ناو فیلمەکانیانە لەبەرچاو ناگرن کە ئەمە چون کورتە فیلم بە پێچەوانی فیلمی درێژەوە تقریبا ئەتوانم بەردەنگێکی تایبەتتری هەیە توانین بڵێن ئێلیتی کۆمەڵگاکان فستیواڵەکان نوخبەکانن هەروە مامۆستا کۆڤانی ئاماژی پێدا ئەتوانین لە ڕێگەی دروستکردنی کۆتایە کە ڕەخنەگەرەکان بتوان ڕوانگەی هێرمنوتیکیەوە بیکەنەوە ئەمانە یا مەسەلەن بۆ نمونە بیر لێکراوەتر. سەرلێشێواو نەبین لە هەڵبژاردنی فۆرم، کەمێک بوێریمان ببێت لەو بارەوە، من پێم وابێ سەرکەوتووترە بین. ڕاستە، بە دڵنیایی دروستبوونی فۆرمێکی سینەمایی بۆ گێڕانەوەی چیرۆکەکانی ئێمە یەکێک بووە بە بەردەوام لەو گرفتە زۆر گەورانەی کە هەموو ئەو هاوڕێیانەی تریشی کە لە بواری ڕەخنەی سینەما و شیکارییا قسەیان کردووە، کێشەی سەرەکیمان لەوەیە کە ئێمە فۆرمێکی سینەمایی تایبەتمان نییە بتوانێت هەڵگری چیرۆک و ئاریشەکانی ئێمە بێت و بە دنیای بگەیەنێ. بۆیە بەردەوام بینەری ئێمە هێشتا بە شوێن ئەوەیە ناتوانێت فیلمێک بناسێتەوە کە هەست بکەم فیلمە فیلمێکی کوردیە، لەبەرئەوەی کە کێشە سەرەکیەکەمان لە دروست نەبوونی ئەو فۆرمایە. هاوکات لەگەڵ وایە من هەستەکەم ئێمە پێویستیمان بەوەیە یاخود دەرهێنەرەکانی ئێمە و ئەوانەی کە بەم هاوڕێیانەشمانەوە کە ئەم کورتە فیلمانەیان دروست کردووە پێویستیان بەوەیە شتێکی تر زۆر باش بناسن کە زمانی سینەمایە، یعنی cinematic language، کە پێک دیە لە هەموو ئەو پێکهاتانەی کە پێکەوە ئەتوانن کۆمەک بکەن بۆ گێڕانەوەی چیرۆکەکە لە ڕێی وێنەیەکی تەواو دروستکراوی با بڵین بە هەرەوە نەڵێم زانست، یعنی وێنەیەک کە بتوانێت کۆمەکت بکە بۆ گێڕانەوەی چیرۆکەکەت بۆ ئاستە جیاوازەکانی بینین. ینی وێنەیەکی سومبلی وەکو بەڕێزتان ئاماژەتان پیا گرتیایە، بۆ نمونە بەشێک لەو فیلمانە هەوڵیان داوە جۆرێک لە سومبول و جۆرێک لە ئاماژە بێنە ناو ئیشکردنەکانی خۆیانەوە. لایەکی ترەوە ئەتمۆسفیری گێڕانەوەکە، یعنی من هەندێک لەو short فیلمانەی کە تەماشام کردوون هەوڵیان داوە ئەتمۆسفیرێک بێنن، هەوڵبن ئەتمۆسفیرەکە کوردی بێ، بەڵام کەرەستەکانی کە ئەتمۆسفیرەکەی پێ بنیاتنراوە کۆمەکی ئەوەت ناکات تۆ هەست بەوە بکەی کە لە لە چوارچێوەی ئەم ئەتمۆسفیرایە. بەشێکی زۆری ئەوانەشی کە لە دەرەوەی خۆمانن کە کوردین و فیلمەکانی ئێمە ئەبینن هەمیشە قسەی ئەومان لەگەڵاکەن بۆ تۆ بە تەکنیک و بە فۆرمێکی خۆراوایی چیرۆکێکی کوردیە گێڕیتەوە. یعنی ئەو کۆی کە مامۆستا ئیدریس باسی کرد، ئەگەر ئەو شارەزاییەمان بۆ دروست ببێ، من پێم وایە یەکێک لە پێکهاتەکان یاکێ لە گرنگترین پێکهاتە کە کۆمەکمانەکا بۆ دروستکردنی فۆرمێکی سینەمایی تایبەت بە باشناسینی زمانی سینەمایە. بالضبط. و دڵنیام مامۆستا کوڤانیش لەو بابەتە کاک قسەیە. دکتۆر، یعنی شتێکم بیرکەوت، هەموو ئەو هەوڵانەی کە ئێستا هەن بۆ پێشتریش هەبوون لەلایەن ئەکادیمیستەکانەوە بۆ تیۆریزەکردنی سینەمای کوردی یان بڵێن فیلمی کوردی بەگشتی، کە دەوترێ کە گوایە فیلمی کوردی ئەچێتە بواری سینەمای ترۆما، بەڵام من پێم وایە تەنها thematically، یان لە ڕووی تیماوە زیاترین و لە ڕووی فۆرمەوە نەمانتوانی ئەو شتێک کە بەڕێزتان بەرجەستەکرد. هەرچەند کەسمان وەکو بەڕێزتان ئاماد شارازایمانی لە بواری سینەما و لە تراژیدیا، بەڵام تا حدێک ڕاستە کە ئێمە لە ڕووی تێما و بابەتیەوە فیلمەکانمان زیاتر لەو لە بۆ ئاراستەیە ڕۆشتین، یعنی بەڵام وەکو فۆرم، وەکو cinematic language، وەکو visual language بەو شوێنە نەهات. من منیش تەواو هاوڕام لەگەڵ کە ئێستاش پێویستمان بە ڕێکخستنی visual language ە پێشەوەی کە بە دوای فۆرمە بگەرن. چونکە ئێستاش بۆ نمونە هەندێک جار پرسیار لە فیلمسازێکی بۆ ئەم گرتەیەت بەکارهێناوە، خۆشی نازانێت بۆ، گرنگ نییە، هەر ئەڵێ کردوومە، یان ڕەنگە لای ئەو بەشێک بێ لە ئێستاتیکا، بەڵام نابێ بزانین کە بێت سەرەتا بزانین کەمە بۆچی ئەبێ بخاتە خزمەتی گێڕانەوەی فیلم. وەکو بەڕێزتان ئاماژەتان بێتە وەکو هەموو بەشەکانی تر، ئێلمنتەکانی تری فیلم کە بێ پێکەوە هارمۆنی لە چەشنی سەمفۆنیایەک لە خزمەت چیرۆکی فیلمەکەیا بن. ڕاستە مامۆستا ئیدریس، من بە بەردەوام کێشەم لەگەڵ شتێکا هەیە، هەندێک جاریش لەگەڵ خوێندکارەکانی بەشی فیلمسازیە ئەم مناقەشەیە مەبێ. من هەمیشە ئەڵێم مەرج نییە فیلم پەیامی هەبێ، بەڵام ناتوانێت بێ مانا بێ. ئەزم جەنابت لەسەر ئەم بابەتە تێبینیەکت نییە؟ چونکە ئەشێت ئێمە هەڵ یعنی ئەم فیلمە هەڵگری پەیامێکی ئایدۆلۆژی، پەیامێکی نەتەوەیی، پەیامێکی ئاینی، هیچ جۆرێک لەم پەیامانە نەبێ، بەڵام ناتوانێت بێمانا بێ، وەنیە؟ ئاخۆ ئەکرێ مەسەلەن ئێمە بە ناوی منیماڵیزمەوە فیلمێک دروستکەین هیچ جۆرە مانایەک بەرهەم نەیەنێ؟ ئەتوانین شتی وا بکەین یان؟ لە ڕاستیدا ئەسڵ خودی مانا شتێکی دانەبڕاوە لە سینەما، یانێ ئێمە ناتوانین فیلم، تەنانەت ئەو فیلمانەشی کە بۆ کات بەسەربردنە، کات بەسەربردن بە جۆرێک مانا پەیاکە لە خودی ئەو فیلمانە. دروستە ئێمە منەوە پیشنهاد ناکەم، یانە پیشنهادی ئەو ناکەم بۆ ئێمە وەکو نەتەوەی کورد کە مەفهوم لە ناو چیرۆکی فیلمەکانمانە نەبێت، بەتایبەت لە ڕوانگەی نەتەوەییەوە، بەتایبەت لەسەر مەسلەی ژینۆساید کە ئێمە لە ڕاستیدا تا ئێستاش کۆڵەوارین لەو ڕوانگەوە، نەمانتوانیوە کاری باش بکەین. بەڵام لە ڕاستیدا ناکرێت ئێمە بۆ نمونە گرتەیەکە گرین هەروەکو مامۆساوتی یا ڕیتمێکە هەڵیە بژیرین بۆ فیلمەکەمان یا art direction ێک یا میزانسێنێکە دانیا light ێکە دایانین، لە ڕاستیدا ناتوانین مانایەکی نەبێت مانا بەو جۆرەی کە شتێک بە من بڵێ وەکو بینەر مەسەلەن کاتی خۆی لە مینەلیان پرسیوە بۆ ئەم کامێرا لۆ angle ە ڕوو بە ئاسمانەوەیە ئەڵێ چون ئەکتەرەکەم تماشای ئاسمانی کردووە بەڵام ڕەخنەگرەکە هاتووە لە ڕوانگەی ئستاتیکای گرتەیەکی low angle ەوە تماشایی shot ەکەی کردووە ئەمانە ئەوەی کە ئێمە بنەماکان یا زمانی سینەما بەڕاستیە بە شارەزاییمان بێتایە مەسلەیەکی زۆر زۆر گرنگە تا ئێمەوە نەزانین ڕێزمانەکەی نازانین وەختارێک ئێمە لە کوردی نووسینیشا تا ڕێزمانی کوردی نەزانین ناتوانین ڕستەیەک بنووسین بلکێنین بە یەکەوە کە بتوانین مەفهومێک یا لانیکەم مانایەک ئێمە بگوازینەوە بۆ بەردەنگمان بۆیە لە ڕاستیدا ئەوە گرنگە و هەر شتێک کە ئەیکەین بەتایبەت لە کورتە فیلما کە ئێمە کاتی کەممان بەدەسۆێ و ئەبێ زۆرتر بیری لێ بکەینەوە بە ئەندێشەیەکی زۆر قوڵترەوە بڕۆینە سەر سێتەکانمان من پێم وابێت نابێت هەموو شتێک بە بێمانایی یاوەی کە هاکەزایی بڕۆین پەرداختێکی بکەین و کاری لەسەر بکەین من ئاوا ئەڕوانم بە خودی مەسلەی مانا لە لە سینەما ئەگینا خودی مەفهوم چەمک یا پەیام ئەتوانێت شتێکی جیاوازتر بێت لە خودی ماناکە. تەسەورەکەم مامۆستا کوڤانیش لەو بابەتە قسەی هەبێ لەسەر من تەواو هاوڕام لەگەڵ مامۆستا کە فیلم لە چەشنی ڕێزمانی زمان وایە یانی تۆ چۆن ناتوانانی یاری بە وشەکان بکەیت ماناکەی تێکچێت بە هەمان شت تۆ ناتوان یاری بە بە زمانی visual یش بکەیت کە مەسەرەن تۆڵی من بەم شێوەیە ئیشەکەم باشە بەو شێوەیە ئیش بکە لە کاتێکە تو ئەتوانی ڕێساکان بشکێنی کە لە ڕێساکان بزانیت ئەگەر نەزانی ڕێساکان چی ناتوانانی ڕێساکان بشکێنی ئەبێت تو جایێت تۆ grammar rule ەکان بزانی اینجا بتانی ئەوانە بشکێنی بڵێ من بە ڕیتمێکی شەکەم کە پەیوەند ببێ بە ستایلێکی تایبەت بە خۆم وەکو فیلم سازێک بەڵام کاتێک کە بتانی ئیبداعی تیاکەی با بڵێن شێوازێکی تر لە لە narration مان پێ بناسێنی لە لە گێڕانەوەی فیلممان پێ بناسێنی نەک من ڕاستە لەگەڵ ئەوەشم کە هەموو کەسێکمان لە فیلم سازیە لەوانەیە پێش خۆمان فێر بوون کەسێک نییە بڵێ من ئەتوانم شتێکی تازەگەری لە فیلمێک فیلمێک دابکەم کە تا ئێستا کە نەکراوە شتێک من باوەڕم بەوە هەر نییە کە بەڕاستی کە هەموو کەسێک لە فیلمەوە من پێم وایە ئەسڵەن فیلم سازی باش ئەبێ بینەرێکی زۆر باش بەبێ زۆر تەماشای فیلم کە چۆن خوێنەرێکی باش نووسەرێکی باش ئەبێ پێشە خوێنەرێکی باش بێ ئەگەر نازانێت بخوێنێ ناتوانانی بنووسی ئەبێ فیلم سازی باشیش زۆر سەیریکە وە سوود لە فیلم سازەکانی پێشخۆی ببینێت و بتوانێت ئەو فۆرمێکە پێویستە بوو لە سینەمای ماناگرا ئێمە زۆر جار بەرەو ڕووی چیرۆک نابینەوە هەر بەڕووی ئەو concept انەیە بینەوە بەڕووی ئەو مانانەیە بینەوە کە بەڵام لە ڕێگەی دروستکردنی ئەو مانانەوە یا یا ئەو بابەتە سوبژێکتیوانە کە لە مێشکی بەردەنگا دروستیەکە شتێکت پێ ئەڵێت یانە مەسلەیەکی ئاینیت پێڵێ مەسلەیەکی سیاسیت پێڵێ مەسلەیەکی کۆمەڵایەتیت پێڵێت بۆیە لە ڕاستیدا چیرۆک بۆ ئێمە زۆر گرنگە کە ئێمە بتوانین بەڵام دروستکردنی ماناکانی شەرکو دکتور و مامۆستا کۆڤانیش گوتیان گرنگە بەڕاستی ئەو پێتان وایە ئێمە یا short فیلمی ئێمە گەشتەوە قۆناغەی کە بۆ نمونە کاتێک کە abstract باسی کامێراکە وە قەڵەم یان ئەو چەمکەی کە خۆتان زانن لە ناو new wave ی فەرەنسیا لە دوای ئەگۆڕێ بۆ چەمکی سینەمای موئەلیف ئایا ئەم لەم short فیلمانەی ئێمە هیچ touch ێکی وا دەرەکەوێ یا هیچ جێ پەنجەی بۆ نمونە کە short فیلمێکە بینی بەبێ ئەوەی کە title ەکەی و ناوەکەی ببینی ئەتوانین ئێمە بیناسینەوە کە مە ستایلی فلان کەسە یا ئێمە گەشتوینەتە ئەو قۆناغە یا خۆ هێشتا پێویستیمان بەوەیە سەرقاڵی ئەزمموی زیاتر و فێربوونی زیاتر بین بۆی کە بتوانین هەم فۆرمی تایبەت بە خۆمان هەم ستایلی تایبەت بە خۆمان بەرهەم بێنین. من من سەراحەت بڵێم نەم نەمتوانیوە بڵێن کامێرا ستیلۆی پێوترێ یان authorial sign ە پەنجەیە چ پەنجە مۆری auteur ە یان هەر ناوێکی تری بۆ دابنێ ڕەنگە لە دووبارەی لەمەوە ڕەنگە لە ڕووی تێماوە بینی بێتم مەسەلەن چەند فیلم سازێک هەیە بەردەوام بە تێمایەکەوە گرتوێتی بەڵام لە ڕووی ستایلی سینەماتیکی فیلمسازیەوە من نەمبینیەوە بەڕاستی هەندێک هەوڵ هەیە من مەبەستم ناو لەناو کورتە فیلمدایە نەک لە بوارەکانی تر جارێکە لە مامۆستایکم پرسی لە ئەوروپا وتم دیقەتی شتێکم داوە لە ناو فیلمەکانی بەهمەنی قوبادی ئەمەوێ ئیشی لەسەر بکەم وتی چۆتم هەموو فیلمەکانی ئاژەڵێکی تایە یان ناوی ئاژەڵ یان ئاژەڵێکی تایە وتی تۆ پێت وانییە وە سوتفە بێ بۆ بە بەشێک بیل نەبێ لە لە authorial signs sign ی خۆی ینی من هەندێک شتەیە جاری وایە تۆ هیدی بۆ ئەوچی هەستەکەی کەمە شتێکی تایە بەڵام ناچێتە بواری پێم وایە کە بڵین پەنجەمۆرە پەنجەمۆری خۆی بێت با وانایی بن. وەڵام منیش پێم وابێ لە auteur بەڵێ منیش پێم وابێ لە کورتە فیلمان نیمانە بەڵام لە فیلمی درێژە مەسەلەن بۆ نمونە هونەر سەلیم کەسێکە ئەتوانم من خۆم ئاوا ڕاهاتووم بە shot ی یەکەم ئەزانم ئەمە هونەر سەلیمە ئەگەر هینە بە یا مەسەلەن بۆ نمونە بەهمەنی قوبادیش بە هەمان شێوە ئەتوانم تا ڕادێک بەڵام لە ڕاستیدا لە کورتە فیلمە نەگەشتین بۆ هینە لەوانەیە یەکێک لە گرفتەکان ئەوە بێت ئەسڵ نازانم ئایا پێویستە کە دەرهێنەرێک ئیمزای خۆی ببێت من نازانم بەڕاستی بیرم لەوە نەکردوێتەوە تا ئیستا کە مەسەن فیلمسازێک ئایا پەنجەمۆری خۆی ببێت بۆ فیلم باشە یا باش نییە لە ڕاستیدا بیرم لەوەی نەکردوێتەوە بەڵام خودی ئەو پەنجەمۆر دروستکردنە یا ئەوەی کە ئەو تایبەتمەندیانە کە لە لە دەرهێنەرێکە هەم لەباری ناوەڕۆکی و لەباری فۆرمیەوە ئەتوانێت دروست بێت ئاستی بەرهەمهێنانە ئەە تۆ ئەوەندە بتانی بەرهەم بێنیت کە بتانی لەو ئەزمونکردە لەو هەڵەکردنە بگەی بە فۆرمێکی تایبەت لە ڕاستیدا فیلمسازی لە کوردستانە کارێکی زۆر زۆر قورسە لە هەموو دنیا قورسە بەڵام لە کوردستان زۆر زۆر ئەستەمترە زۆر زۆر قورسترە بۆیە من پێم وابە بەشێکی زۆری هەڵەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە ئاستی بەرهەمێنانمان لە خواروێ یشتا ئێمە لە لە کورتە فیلم ئاستی بەرهەمێنانمان باشە بەڵام لە ڕاستیدا ئەگەر بێی وەکو نەتەوەی کورد تماشای بکەی من یشتا ئەو ئاستە نییە کە تموحی مەسەلەن منە یا ئەوەی کە کەسانێک کە بیانەوێ بگەن بە زمانێکی تایبەت بە خۆیان لە سینەما یا فۆرمێکی تایبەت لە سینەما ئەوەش ئیتر هەڵەگەڕێت بۆ مەسلەی سیاست مەسلەی زۆر شتی تر کە ئەگەر مەجال بێت پێم خۆشە. دەستان خۆش بێ من پێم وایە کاتیەوە هاتووە پێشنیازەکانی خۆتان بە ئەو فلم سازانە بڵێن ئاخۆ بەڕای ئێوە چیتر بکەن بۆ ئەوەی کە بتوانن ئەم بەرهەمانەی کێوە بینیتان هەنگاوێک زیاتر بچێتە پێشەوە یا پێویستیت بە چییە فیلمسازێک و بەتایبەتی لە ڕێی ئەم short فیلمانەی کە بینیمان چیتر بک بۆی کە فیلمەکەی زیاتر بێتە جێی سەرنجی بینەر؟ من کاک دکتۆر پێش هەموو شتێک من پێم وایە ئەبێ فیلمسازی ئێمە بیری لەوە نەبێ کە فیلم تەنها بۆ niche audience ە بۆ فستیڤاڵەکان فیلم ئەبێ بۆ ناو خۆی بێ خەڵکی کورد خۆی ئەبێ بینەری خۆمان جارێ پێی ئاشنا بکەن اینجا هەوڵی ئەوانە تیژ بین کە بیگەین بین بەڵام شتێکی تر کە وەکو زۆر بە زمانێکی سادەی باسکەن خۆتان بە دوور بگرن لە چیرۆکی زۆر ئاڵۆز بۆ کورتی بۆ کورتە فیلم چیرۆکێک هەڵبژێرن کە زۆر سادە بێ کە زۆر ئاسان بێ وەکو بەڕێزت ئاماژە بەدا هێزی کورتە فیلم لە گەڕانەوەی وێنەییدایە نەک لە چیرۆکەکەی. وەڵا سپاس پێش هەموو شتێ سپاس بۆ هەموو کەسانی کە بە هەموو ئەو کەم و کوڕیانەوە کە هەیە بە هەموو زەحمەتانەوە کە هەیە خەریکن فیلم دروستەکەن و نیانێشتووە ئەم پرۆسەی بەرهەمهێنانی فیلمە بە هیچ شێوەیەک ڕابوەستێت ڕێزم هەیە بۆ هەموو زەحمەتەکانیان بەڵام لە ڕاستیدا من ئەو فیلمانەی کە بینیم هەر لە ناو قسەکانە کە شەو کردمان ئێستا کردمان تقریبان تا ڕادەیەک ئاماژەم پێدا بە هەندێک لەو کێشانە مەسەلەن بۆ نمونە structure ی سناریۆی کورتە فیلم جیاوازە لە چاو فیلمێکی درێژ عەرز بێ لە خزمەتانا هەڵبژاردنی فۆرم یا خودی ئەو وردبینی لەوەی کە بتوانین لە ڕێی shot ەکانمانەوە بتوانین مانا دروستکەین چون خودی ئەوەیە کە بەرەو بەرە تۆ بەرەو فۆرمێکە بات تۆ ئاشنا ئاکات یا بەردەنگ ئاشنا ئاکات بە جیهانبینی تۆ وەکو فیلمسازێک کە کاتێک خەریکی چیرۆکێک لە ڕێی وێنەوە بۆ یەگێڕیتەوە ئەوە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین ئەو جیهانبینیە یا و دنیابینی کە هەمانە بە دەوروبەری خۆمان لە ڕاستیدا کەمێک بوێرانەتر لە ناو فیلمەکانمانە باسی بکەین. ئێمە هەندێک جار هەیە زۆر ترسنۆکین لە هەندێک دەربڕینی هەندێک بابەتە هەندێک چیرۆکە کە پێم وابێت من ئەوە هەڵناگەڕێنمەوە بۆ سیستمی سیاسی چون پێم وابێت بارحاڵ تا ڕادەیەک ئێرە هەرێمی کوردستان بە تایبەت کوردستانی باشوور پێگەیەکە کە دیموکراسی تیا هەیە و هەموو کەسێک دەتوانێت بە ئازادی ڕادەربڕین فیلمی خۆی دروست کات یا شاری خۆی بنووسێ یا چیرۆکی خۆی بنووسێ من پێم وابێ ئەگەر کەمێک بیرکردنەوە ئەندێشە تێکەڵ بە فیلمەکانمان بکەین کەمێک ورد بین لە دروستکردنی یا لە هەڵبژاردنی فۆرمێک بۆ فیلمەکانمە وە لەباری ساختاریشە من پێم وابێت ئەتوانین سەرکەوتوو بین و ئەو ئاماژەشمان پێدا تەقریبا هەرسێکەمان مەسلەی دروستکردنی درام یا بە دراماتیزەکردنی خودی بابەتەکانیشەوە بابەتێکی گرنگە کە من پێم وابێت کە بە کاری جدی لەسەر بکەین. دەستان خۆش بێت لە ڕاستیا گەروا بێمە ئەتوانین بگەینە ئەو بڕوایی کە فیلمسازەکانی ئێمە بێجگە لەوەی کە وەک مامۆستا کوڤان ئیشارەتی پێکا پێویستەکە فیلم ببینن من پێم وایە بۆشاییە کە بینم لەوەیە بۆچی ئێمە بە ستراکچەری فیلمی درێژ فیلمی کورتە گێڕینەوە لە بەروی کە فیلمسازەکانمان سەرقاڵی تەماشاکردنی فیلمی درێژن کەواتە تۆ لە شتێکەوە فێرەبی کە پەیوەندییەکی تەندروست و ڕاستەوخۆی بەو کایەوە هەبێ کە تۆ ئیشی تیاکەی تۆ مادەم لە کایی شۆرت فیلم ئیشەکەی پێویستی بۆیە شۆرت فیلمی زۆر ببینی بە تەنیا ئیش بۆ فێستیڤاڵەکان نەکەی خیاڵت لای ئەوە بێ کە بینەرێکی تر هەیە تامەزرۆیە ئەوێ فیلمەکانە ببینێ کێشەی سەرەکی شۆرت فیلم لە لای ئێمە وەکو من بینیومە تاکو ئێستا لەوەیە کە شوێنێک نادۆزێتەوە بۆ بینەری خۆمان تاکو لە میانەوە نمایش بکرێت تەنیا لە ڕێ فێستیڤاڵەکانەوە نمایش دەکرێت کەواتە پێشنیاری ئێمە بۆ هەم کەناڵەکانی تەلەفزیۆنیش و بە تایبەتیش بۆ کەناڵی کوردسات کە بیری لە بەرنمەیەکی لەم شێوەیە کردوتەوە بەردەوامی بات بەم شێوازی بەرنامانە کە توانێت ببێ بە هەنجەتی دروستکردنی فیلم بۆ بینەری ئێرە و ئێستا و لە ئەمڕۆیا و و لە کوردستانە بە گشتی ینی لە هەر چوار پارچەی کوردستان ڕەنگە بینەری ئێمە تامەزرۆی ئەوە بێ فیلمێکی کوردی ببینێ ئەگەر شۆرت فیلمیش بێ گرنگەوەی فیلمەکە کوردیە چیرۆک و ئەندێشە و ئاریشە و خەم و شادی و کامەرانیەکانی ئێمەتان بۆ گێڕێتەوە، بۆیە تکاتان لێکەم فیلم سازانی کورد سەرقاڵی بەرهەمهێنانی فیلم بن یەکەم کەس بۆ بینەری کورد دوای ئەوە بیر لە فیستیڤاڵەکان بکەرەوە. هیوادارم توانی بێتمان لەم بەرنامەیەوە جۆرێک لە شیکاری بۆ بەرهەمەکانی ئێوە بکەین. دڵگرانیش نەبووبێتن لە هیچ کامێک لەو تێبینیانەی کە ئێمە وتومانە، تەنیا و تەنیا مەبەستمانە ئێوە باشتر، جوانتر، دروستتر فیلم دروست بکەن. کاتێکی شاد بۆ هەمووتان.